مامە کوڕنوو. مامە کوڕنوو ڕاکشاوی گردەکەی سەیوانەکەم. سەر ڕەحەت، دڵ بێ گرێ، گوێ شلکە بۆ داستانەکەم. سەیرە بەزمە هەڵپەڕینە پڕ لە قاقا و خەندەیە، نەعرەتەی گوێ کەڕەکە جۆش و خوڵی سەیرانەکەم. ئەرخەوان سوورە بەهارە گوڵشەنە ڕازاوەیە، دەشت و کۆ ڕەنگین و پڕ شۆیە وەنەوشەییانەکەم. خەرمەنی لالە لە کۆهساران و پێدەشت و نشێو، سوورترە لەو خوێنە باریوەی کوڵی گریانەکەم. دلبەران سرک و بەناز و ڕەوتی نەرم و ئیستەکەی، سەد توانجەگرێتە ئاهووی دەشتەکەی شێروانەکەم. هەڵبڕە چاوی نومایش تێر سەرنجی ورد بدە، وەک بەجێت هێشت وا نەماوە شارەکەی جارانەکەم. ئەو بەهارەی تۆ بەجێت هێشت پڕ برینی تازە بوو، پڕ لە ئافاتی لەپڕ بوو بۆ گوڵی ئینجانەکەم. ئەو گوڵەی ئاواتی کورد بووبێتە پشکووتن دەمێ ڕایوەشێنێ بای شەماڵی نەرمی کوردستانەکەم. ئەو کەسەی دەستی ئەنایە بین و قوڕگی ئەو گوڵە چنگی خوێناوی ئەنایە ناو دڵە پڕ ژانەکەم. ئێمە عارەق ڕشتن و بازوو وەشاندن بێ خەوی ئەو گڕ و پشکۆیە خستە ژێر بنی خەرمانەکەم. ئێستە وا خۆی دانێ بۆتە فریشتەی ئاسمان، بۆتە دکتۆر و برینپێچی برینی گیانەکەم. مامە کوڕنوو چی بڵێم زیاتر لەوەی خالیس ئەڵێ؟ فێست و ڕێوی و مێزەر و مەیموونە سەیری بانەکەم. وەک وتم سەیرە لە بانە. یا وەکو نالی ئەڵێ، زیندەگیم تاڵە کە زەلکاو بێ بە تیمارخانە.